باس لە بابەتێکی گرنگ ئەکەین کە ئەویش دانانی پلانە بۆ ساڵی داهاتوومان وەک ئەزانین کە لە ئێستایا وردە وردەی تر و لە 2021 تەواو ئەکەین ئەچینە ساڵی 2022 ەوە ئێمە ئەمڕۆ لەم تەوەرەمانە گفتوگۆ لەسەر ئەوە ئەکەین با بزانین هەر کەسێک کە لە ژیانی خۆیا لە ساڵێکی تازە نزیک ئەبێتەوە بە چ شێوازێک بیر لەوە ئەکاتەوە کە پلانێکی دیاریکراو بۆ ئەو ساڵە ئەبێ تازەی پلانی خۆی دانابێ ئێستا. دابنێت. هەنێکمان هەیە داینانێن، داینانێن. ئەگە ئەوانەی کە پلان دانانێن چ کاریگەرییەک لەسەر ژیانی ڕۆژانەیان دروست دەکا و بە شێوازێکی گشتی گفتوگۆ لەسەر پلاندانان ئەکەین بە میوانداری بەڕێز مامۆستا سۆران حەمە سەعید کە بەڕێزیان مامۆستای زانکۆن لە بەشی کارگێڕی پڕۆژەکان کە ئێستا لەگەڵمان ئامادەیە مامۆستا سۆران سڵاو لێبێ. بەخێر بێی مامۆستا گیان. ئەم کاتە زۆر باش بەخێر بێی سەرچاوان. ڕۆژتان باش. زۆر بەخێر سپاس. بێی تۆ سەرچاوان. ئەمڕۆ کە هاتووی لەگەڵ خۆتا بە پلانەوە هاتووی وایە؟ زۆر سپاس ئیشەڵا. مامۆستا سۆران خۆی مامۆستایە لە باسی پلانە. پلان دانانەکا بزانم چۆن؟ پلانە دەرسەکەشم داناوە؟ پلانە. پلانە داناوە بۆ بەڵێ ساڵی داهاتووی ئیشەڵا خۆت؟ بەڵێ بە تەئکید. مامۆستا پێویستە پێش هەموو کەسێک یان بڵێ عەفوو لەو ژینگەی خۆیا ئەو ئەو بابەتەی هەبێت چونکە بەردەوام ئێمە لەلایەن وەزارەتی خوێندنی باڵاوە schedule ێکمان هەیە کە ئەبێ مامۆستا وانەکانی وەک time table ەکانی هەموو ئامادە بێ غەیری پلانی خوێندکارەکانی ئەبێ ئەو شێوازەی کە خۆی باسی ئەکا لە ژیانی خۆشی ڕەنگ باتەوە ناکرێتەوە خۆ باسی پلان کەی بەڵام لە حەقیقەتا خۆ پلانێک نەبێ. ڕاستە بە دڵنیایی. جا لەسەر بۆردەکەم بۆ ئەمڕۆ ئەم whiteboard ەشمان هێناوە هەندێک شتمان بۆ ڕوونەکەیتەوە بۆی کەسێک کە ئەیەوێ پلانێک دابنرێ بزانێت چۆن schedule ی بۆ ئەکا چۆن پلانەکان نووسینی بۆ ئەکا و ڕاستە. داڕشتنەوەی بۆ ئەکا لە کوردەواری خۆمانا دایکمان هەمیشە وەرەقەیەکی پێ ئەینویت بە پێی ئەم پلانە شتەکانم بۆ بە بکڕە تەئکید وا نییە؟ ڕاست زۆر ڕاست. یان ئێستا وای لێهاتووە بە نامەیەکی مۆبایلە بەڵێ ڕاستە. کەلوپەلەکانم بۆ کڕم ئەمە باش بۆ شت کڕین بەڵام بۆ ژیانیش بەڵێ. تۆ نووسیوتە پلان دانان دوو جۆرە بەڵێ. کورت مەودا و دوور مەودا یان درێژخایەن. درێژخایەن ئێ ڕاستە. مەبەستت لە دوانە چییە؟ بەڵێ. پلانی کورت چییە و پلانی درێژ چییە؟ بەڵێ تەبعەن پلان بۆ خۆی بەشێکە لە ڕەگەزەکانی کارگێڕی، ئەگەر ئێمە بڵێین زانستی کارگێڕی دابەشکەین، یەکێک لە ڕەگەزە بنەڕەتییەکانی زانستی کارگێڕی پلانینە. باشە. کە لە ئێمە لە پلانینەوە باس لە ئامانجەکان لە دانانی پلان و ڕێگاکانی چۆنیەتی جێبەجێکردنی پلان و چۆنیەتی دەستپێکردن بە هەنگاوی یەکەمی پلان و دوای ئەوەش بەدواداچوون و قۆناغی کۆتاییش هەڵسەنگاندنی. ئەمە هەموو ئەو پاکێجەیە کە ئێمە لە پشتی پلاندانانەوە کاری لەسەر ئەکەین. پلان دوو ئاڕاستەی هەیە. ئاڕاستەیەکیان بۆ ماوە کورتە، ئەو پلانەیە کە تۆ لە نێوان ماوەی مانگێک تا کەمتر لە ساڵێک، کەمتر لە یەک ساڵ ئەم پلانە دائەنیت و. ئەی کاروباری ڕۆژانە؟ بەڵێ ناچیتە ئەمەوە؟ بەڵێ بە تەئکید. ئەوە هەر پێڵێم ماوە کورت کورت وانییە؟ لە ڕووی هینەوە لە ڕووی دابەشکاریەوە ئەو پلانەی کە تۆ هەتە پێک هاتووە لە چەند activity یەک. باشە چەند چالاکییەک. بەڵێ باشە. ئەم activity یە بە پێی بە پێی ڕۆژ ئەگۆڕێ. ڕاست. بە پێی ڕۆژ ئەگۆڕێت و پاشان دانانی time table ێک بۆ جێبەجێکردنی کاتێک بۆ بۆ جێبەجێکردنی تەبعەن ئەو چالاکیانە بە پێی چۆنیەتی یان بە پێی بارودۆخی پلانەکە ئەگۆڕێت پلانم هەیە بڵین ئێمە ناومە ناو بە ABCD ئەو activity ئەو چالاکیەی کە ئەمەوێت لە ئەمڕۆیا جێبەجێی کەم ماوەکەی بۆ نمونە دوو کاتژمێرە دوو کاتژمێرە چەندێکی ڕۆژەکەم لێ ئەبا لە ڕاستیە ئەگەر مامۆستایەک بێ بیر لە وانەکانی ئەکاتەوە خوێندکارێک بێ بیر لە دابەشکاری سەعاتی سەعیکردنەکان و دەوامەکەی ئەکاتەوە ئەگەر کار کارگەرێک بێ لە شەریکەیەک لە شوێنێک ئەڵێ من ئەمڕۆ ئەوەندە سەعات کارکردنم هەیە لە دوای ئەوە پلانی دوای کارکردنم هەیە واتە ڕۆژانە پلانەکە بەپێی بەپێی ئەو time table ەی کە دایناوە بۆ هەموو ڕۆژەکانی هەفتە ئەگۆڕێت من ئەمڕۆ وانەم هەیە کەواتە پێویستە لە سعات ئەوەندە دەست پێ بکەم لە سعات ئەوەندەش کۆتایی بێ ئەم پلانە پێی ئەوترێ پلانی ڕۆژانە daily plan هەرچێتە نێو پلانی کورتخایەنەکەشەوە ئەمە بەڵێ لە ماوەی لە هەتا کەمتر لە ساڵێک بە پلانێکی ماوە کورت هی نەکرێت دیاری ئەکرێت. باشە مامۆستا سۆران ئێستا ئێمە باسی پلانمان کردووە ماوە کورت و درێژخایەن و بەڵام خۆی لە ئەسڵا ئەوەی کە پلانی نییە هەنگاوەکانی ئەوەی کە دەست بکا بۆ ئەوەی کە پلان بۆ ژیانی خۆی دابنێ پلان بۆ. ئەو ساڵە تازەی کە هەنگاو ئەنێ بۆی دایبنێ چۆن چۆنی دەست پێ بکات چۆن چۆنی فێری ئەم پلاندانانە ببێت؟ باش ئەزانی ئێمە بۆ خۆی هەر لە ئەساسا پلانێکمان هەیە بەڵام تەواو نەکراوە یانی ئیستا من کە ئەڕۆمە ساڵی نوێ یا بۆ نمونە خوێندکارێکە ئیستا بەهۆی پشوەکەی یان کە کارمەندێکە لە شوێنی کارەکەی یان شەریکەیەکە ئەیەوێ ڕێژەی وەبەرهێنانی زیاد بکا یان کەسێکە چالاکیەکی هەیە لەناو بازاڕ دوکانێکی هەیە هەریەکە لەمانە بۆخۆی پلانێکی هەیە واتە بۆخۆی schedule ێکی هەیە ئەکرێ ئەو schedule ە نوسراو نەبێت. ئێمە چۆن ئەڵێی هەندێ جار ئەو کەسانە لەوە چێ تاقەتی بەکارهێنانی notebook یان نەبێ یان بیر لەوە نەکەنەوە لەسەر reminder ی مۆبایڵەکانیان ئەوە دابنێن بەڵام ئەزانێت بۆ نە شێوازی کارکردنی ڕۆژانی چۆنە کەواتە هەیە باش. بەڵام ئێمە لەم قۆناغەیا چۆن بتوانین قۆنا بیگوێزینەوە بۆ نووسراو؟ باشترین باشترین هەنگاو ئەوەیە کە مامۆستا بەڕێزەکان لە قۆناغەکانی بنەڕەتی بە تایبەتی جاری وا هەیە لە ڕەوزە کە مامۆستا لەوەوە دەست پێکا ئەڵێ تۆ ئەتەوێ ببی بە چیت یان پرسیاری لێکا ئەڵێ تۆ کە ئەڕۆیتەوە چیەکەی یان کە ڕۆژی دوای پشووەکەیەتەوە ئەڵێ ئەم هەفتەیە چیت کرد ئەزانی ئەوە ئەوە چۆن ئەڵێی ئەلف بێی پلانە کە لێیا فێری خوێندکارەکرێ بەڵام ئەکرێ مرۆڤ بەپێی قۆناغەکانی گرنگی پێ نەدا ئاساییە لەوە ئەکرێ مرۆڤ بێ پلان بێ؟ بە ڕاستیەکەی ناکرێت ناکرێ وانە؟ هیچ جۆرێ چونکە ئەو کاتە تۆ لە جیهانێکی فەوزەویە یان بۆ نمونە لە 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 بەڵام ڕۆژێکی هەشمان بەتاڵ وانە مامۆستا یان ئەکرێ بڵێین بێ پلانەکانیشمان هەیە جۆری سێیەمە بەڵام بەتەئکید ئەویان ئێمە باس ناکەین چونکە نامانێ مرۆڤ بێ پلان بێ بەڵێ مان بەتەئکید هەمیشە پلانی هەبێ ئێستا بۆ نمونە لەگەڵ ئەژینە کە بیرمان لەم تەوەرە کردەوە بیرمان لەوە کردەوە کە ئێمە پێنینە ساڵێکی نوێوە چی بکەین هەن هەندێک کاری ئەم ساڵ تەواومان نەکرد دەمانێت ساڵی داهاتوو تەواو ڕاست. بەڵێ زۆر شت هەیە کە دەبێت پلانی بۆ دابنین و یعنی کە پلاندانی مامۆسا ئەنجام دیارە. ئەگەر ئێمە هینێک بکەین chart ێ بکەین بۆ ئەم بابەتە عەفو figure ێ بکەین بۆ ئەم بابەتە کاتێک کە تۆ پلانێکت داناوە پێشوەخت بەڵام ئەم پلانە ئیمکانیەتی یان میکانیزمی جێبەجێکردنەکەی چۆن ئەڵێی زەمینەسازیەکی تەواو بۆ نەکردووە. پلان ئەو ئاڕاستانەی کە ئەچێتەوە سەری کە هۆکارە یان بۆ نمونە یارمەتیدەرە بۆ جێبەجێکردنی پلان سەرەتا پێویستە بیرۆکەی پلانەکەت دیاری کردبێ. بیرۆکەکەت هەبێ. بەڵێ بیرۆکەیەکم هەیە کە چۆن پلانەکەم داڕێژم واتە من لە خەیاڵی خۆما ئەمەوێت چۆن ئەم ئەرکە جێبەجێ کەم. ساڵی داهاتوو ئەمەوێ بخوێنم بۆ نمونە. بەڵێ. باشە. لێرەیا بیرۆکەکە هاتۆتە بوون بەڵام ئەو شەڕە ناوەکیەی لەگەڵ خۆتا ئەیکەیت ئەتوانم ناتوانم بۆم ئەکرێ کاتم هەیە پارەی پێویستم هەیە تۆ بڵێی من بتوانم ئەو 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 دژ ئاڕاستانە ئەگەر بۆ نمونە تۆ لە قورسایی دژە ئاڕاستەکان کەم کەیتەوە یاتە بۆ نە لایەنی دەروونی و ئارام بێ بەلێ. ئەو کەسەی کە پلان دانێ پێویستە بە تەواوەتی بیر لەوە بکاتەوە کە ئەو قۆناغە پێویستە جێبەجێ بکرێ یان واتە توانای دوودڕ و ڕووبەڕوو. دوودڵی و ڕاڕایی و ئەمانە وەلا بنێی کە تۆ بەتەئکید. بیرۆکەکەت لەلا دروست بوو. بەتەئکید. بەلێ. لە قۆناغی دووەما دوای ئەوە ئەم قۆناغە گرنگە. مامۆستا دەست خۆشی زۆر زۆر جوانە. زۆر سوپاس. ئینجا ئەوە بۆ خوێندکار زۆر گرنگە بە وایە؟ قەڵەمەکانیشی کە ئەنووسێ ئەلوانە. هەر ڕێک بێگومان. بەلێ. سوپاس. دوای ڕاوێژ. ئەوە advisory یان بۆ نمونە ئەوەی کە ئەڵێین بە کوردی ڕاوێژ. هیچ بیرۆکەیەک، هیچ پلانێک بەبێ ڕاوێژکاری ئەوی دی سەرکەوتوو نابێ. ئەگەر من قەرار بێک کارێک بکەم نزیک بێ لە کارەکەی جەنابت، مومکین نییە ئەبێ بە بەڕێزت ڕاوێژ بکەم. چونکە هەموو هەموو بیرۆکەیەک یان هەموو ئەرکێک هۆکاری هەیە و شێوازی هەیە و چۆنێتی جێبەجێکردنی هەیە و ئەو هەنگاوەی کە لێ ترسین ڕێگری و بەربەستەکانی هەیە. کەواتە لە ئێمە لە لە ڕێگەی ڕاوێژکردنەوە ئەتوانین بەسەر دوو شتا سەرکەوین. باشە. یەکەم، چۆنیەتی جێبەجێکردن. بەلێ. باشە دوای ئەوە نەهێشتنی. بەربەستەکان. بەربەستە. باشە نەهێشتنی ئەم بەربەستە لەناو خودی پلانەکە هۆکارەکانی زاڵبوون بەسەریا بۆ نمونە جاری وایە بەربەستەکە لایەنی مادیە. بێگومان. ڕاستە. جاری وایە لایە بەربەستەکە هۆکاری نەبوونی ئەزموونە. ڕاستە. ئەمن بۆ ڕاوێژ بە جەنابت دەکەم. کاتە تۆ لە ڕاوێژەوە ئەزموون وەرەگری. بەڵێ لە ڕاوێژەوە بەشێک لەو ئەزموونە ئەگوازرێتەوە یان خۆم لە ڕێگا دوورەکە دوورەخەمەوە بە کورتترین ڕێگا ئەڵێ تۆ بوەستە ڕاست. وەرە با من پێت بڵێم ئەم ئەم شتە بەم شێوازە من ئەکرێ. تاقیم کردەوە سەرکەوتوو نەبووم بەڵێ ڕەنگە ئەوەی یان ئەزموونێکی ئەم هەبێ پێ ڕێگایە بڵێ. بگرە بەر بۆ ئەوەی کەوا کورتترین ماوە ئێمە جاری وا هەیە نموونەیەک بۆ خوێندکارەکان هێنین ئەڵێین ئێمە دەرسێ شەرح ئەکەین بە سەعات و نیوێک یا دوو سەعات خوێندکارێکی زیرەک ئەڵێ کاکە وەرە نەو هەموو پێچ و پەنای نایە مامۆستا بە عام باسی کرد وەرە من ئیستا بە چوار کەلیمە تێدەگەینم بەڕێز ئەو شێوازی ڕاوێژکارییە ئەو توانیوێتی میکسی بکا. هەموو بابەتەکە پێکەوە و ئەتوانێ بە جوملەیەک بڵێ کاکە ئەمە بەم شێوەیە جێبەجێ ئەکرێ. بەڵێ دوای قۆناغی بیرۆکە و ڕاوێژ ئێمە یەینە سەر هەنگاوی جێبەجێکردن. باش ئەمە وەکو مامۆستا سۆران وەکو هەندێک بابەتی تر نیە بۆ نمونە ئیستا ئێمە لە لە تیڤیدا کاتێک تۆ دەتەوێت دۆکمێنتاریە یان ڕێپۆرتاجێک ئەنجام دەی سێ قۆناغمان هەیە هەمیشە بەڵێ. قۆناغی post production واتە پێش بەڵێ. بەرەمێنان production ببورە pre production production post production واتە بەرەمێنان پێش بەرەمێنان بەرەمێنان دوای بەرەمێنان لە پلاندانانیشا وایە یانی دەبێت ئەم قۆناغانەت هەبێ یان نا؟ ئەزانی بە پێی جۆری ئیشەکە ئەگۆڕێت یانی ئێستا ئەوەی کە من باسی ئەکەم باس لە باس لە وێنە گەورەکە ئەکەم ئەم figure ە گشتیەکەیە باشە بەڵام هەیە بۆ نمونە ئەم قۆناغەی زۆر پێویست نییە کەسێک لەوە چێ ئەمەی ئەمە بە کەمتر لە ڕۆژێک یا بە کەمتر لە چەند سەعاتێک بۆیە بەڵام وەکو ئەوەی کە بەڕێزت باسیەکەی بەڵێ ئەوەی کە تۆ پێڵی ئامادەکردنە بەرهەمەکەیە دوای ئەوە. جا من بۆیە پرسیارم کرد زۆر جار هەیە دەگاتە پلانەکە واتە ئەنجامەکەی وەرئەگرێ ئەوەستێ زۆر ڕاستە. واتە ئیتر ئەڵێ گەیشتوومەتە خاڵێکی سەرکەوتن ئیتر بەسە لێرە. ئەو دڵخۆشیەی کە ئێمە پێی ئەڵێین دڵخۆشی بەتاڵ یان کەسێک جاری وا هەیە وەکو حاشا لە جەنابتان وەکو میزەڵانێک بیرەکاتەوە تا قەبارەکەی گەورە بێت دڵی پێ خۆشە بەڵام نازانی ناوەکەی هەوای تیایە. ئەو ئەو کاتێک کە بیر لە ئیشەکەت بکەیتەوە بڵێی ئەوە من سەرکەوتنێکی وام بەدەستێن ئێمە زۆر جار ئەم قسەیە ئەەکەین لەو پڕۆژانەی کە لە بەشەکەی خۆمان وەرەگیرێ ئەڵین تۆ وەکو خوێندکارێک کەچی evaluation ەکەی بۆ project ێک ئەو کەسە کە زۆرترین سەردانیکەری هەیە بۆ مارکێتەکەی زۆرترین قەرەباڵخی هەیە معنای ئەوە نییە ئەوە زۆر سەرکەوتوو ڕاستە. چونکە هەیە هێواش بازاڕەکە هەیە ئۆنلاین مارکێتەکە چیتە شوێنەکەی سێرەکەی کەس نابینی لێ ئەڵێ الحمدللە بزنسەکەم باشە بۆ ئەنجامێکی delivery باشی هەیە بەردەوامی هەیە ڕاستە و بەدڵنیام. دوای ئەوە هەر کەسێک بە شێوازی کارکردنەکەی خۆی جۆرێک لە تاکتیکی هەیە لە ناو جێبەجێکردنا ئێمە ستراتیجمان هەیە. مامۆستا لە بەشی کارگێڕی پڕۆژەکان ئەمانە هەمووی بە وردی ئەخوێنرێ بەڵێ وانیە؟ ئەرەوەڵا قۆناغ بە قۆناغ قۆناغ بە قۆناغ بەڵێ باشە. ستراتیژی جێبەجێکردن یەعنی ئەو ستراتیجە پێکدێت لە تاکتیک ئەو تاکتیکە ئایا لە ڕاستیا تۆ چۆن ئەتوانیت لە ڕێگەیەوە بتوانی ئەو قۆناغە بە ئاسانترین شێوە تێپەڕێنی بۆ ئەوەی لە دوای جێبەجێکردن لەم قۆناغەیا سەرکەوتوو بی کە evaluation ە پێی ئەڵێین هەڵسەنگاندن. هەڵسەنگاندن ئەمە لە کۆتا خاڵی بەڵێ کۆتا خاڵی خاڵی سەرکەوتنەکەیە با بڵێین پلانەکە کە گەیشتووی بە ئەنجام. بەڵێ بە تەئکید لێرە لە هەڵسەنگاندنا ئێمە دەستەیەک یان بۆ نە تیمێک هەڵئەسێ بە دیسان پێداچوونەوە بە بیرۆکەکە، بە چۆنیەتی ڕاوێژپێکردنەکە و جێبەجێکردنەکە، پاشان قۆناغی هەڵسەنگاندن. لەناو قۆناغی هەڵسەنگاندنە ئێمە لەناو ئیدارەیا شتێکمان هەیە کە پێی ئەوترێ input واتە ئەو ئەو ئەوەی کە هەمە. باشە. پاشان لێرە چیمان هەیە؟ process مان هەیە. process output. بەلێ. باش. باش. ئەوە کاری ئێمە هەر پێمان بە پەیوەندی بەم بابەتەوە هەیە ڕاستە. زیاتر. وەکو ئێمە ئێمە input ەکەی لێرە بەڵام output ەکەی بینەرەکانمان. بەڵێ بە تەئکید. process ەکەش ئەوەیە کە ئێستا ئێمە بەرنامەکە ئەکەین. تەواو. ئەمەش ئەو ئەو قۆناغەیە کە ئێوە و و ئێمەش لە زانکۆ پێویستمان پێیەتی. باشە. پێی ئەوترێ؟ feedback. feedback. لە قۆناغی feedback ا ئەو تغذیە عکسیە من هەڵئەسم بە هەڵسەنگاندنی لە input ەوە هەتاوەکو output. تەبعەن لێرەیە یەک کۆمەڵ کار هەیە، یەک کۆمەڵ هەنگاو و ڕاوێژکردن و چۆنێتی جێبەجێکردن و دیاریکردنی ئاستەنگەکان و هۆکاری سەرکەوتنەکان و پاشان ئەو خەسایسانەی کە ئەم پلانە ئەیگرێتەوە چی بکەم بۆ ئەوەی بتوانم لەو ماوەیەی کە بۆم دیاری کراوە بتوانم جێبەجێی کەم. خۆی ئێمە لەناو process ەکە دوو مەبەستی سەرەکیمان هەیە ئەویش ئەوەیە چۆن بتوانین لە ڕێگەی پلانەکەوە management ی ئەم شتە بکەین؟ management ی تی چییە؟ time. time باشە کات. C cost. تێچوو. ئەگەر من بتوانم تەبعەن هەموو پلانێک ئەکەی ئەگەری جێبەجێکردنی هەیە بەڵام باشترین پلان ئەوەیە کە کەمترین تێچوونی هەبێ کەمترین تێچوونی هەبێ لە ماوەی خۆیا تەواو بێ. ماوەیەکی کەمیش گۆڕانکاری بەسەر پلانە چۆن چۆنی ئەکرێ بە نمونە ئەگەر ئەمانەی باست کرد ئەگەر زانیم پلانەکان کاتێکی زۆرم نییە بۆی یاخود تێچوویەکی بەو ڕادەیە کە من بیرم لێ کردۆتەوە نیمە بۆ ئەو پلانەی کە دامناوە بۆ ئەو پڕۆژەی جێبەجێی بکەم لەو کاتە چۆن چۆنی گۆڕانکاری بەسەر پلانە ئەکرێ؟ بەڵێ. تەبعەن ئەکرێ پڕۆژەی دەست پێ بکا و پارەی لێ ببڕێ. ئەکرێ تۆ پلانێکی داناوە بەڵام کات بەشی ئەوە ناکا. بۆ نمونە قەرارت داوە کە ئەو ئەو پلانە هەموو ئەو item انەی تیا بێ کە مەبەستێ بەڵام کاتی سەیرەکی کاتەکە کەمە ڕۆژەکە ڕۆشتووە یان ئەو ماوەی کە دیاری کردووە بە مانگە بە هەفتەیە بە ساڵە تێپەڕیوە لێرەیە لە جارێکی تر پێداچوونەوە ئەکرێت بە پلانەکەی ئەڵێ کاکە پێویستە ئەم پلانە کورت بکرێتەوە لەبەرەوەی کات بەشمان ناکە بۆیە لەم قۆناغەیە هەڵئەسین بە cut کردنی بەشێک لەو بابەتانەی کە ناپێویستن کات زۆرە بە بۆ ئەوەی کەوا بتوانین بە باشترین شێوە management ی کات و تێچوونەکە بکەین باشترین پلان ئەوەیە کە بتوانیت بە کەمترین تێچوون بەڵام ئاگات لێبێ ئێمە هەم وەکو ئیداریەکان زۆر چاومان لەسەر ئەوەیە هەر کاتێک کە تۆ بیر لە کات و تێچوون ئەکەیتەوە نابێ لەسەر لەسەر حسابی کەمکردنەوەی تێچوون زەرەر بدەی لە quality ڕاستە باشە بەڕاستی تۆ زۆر باش پێکە خۆش بێ کاتێک کە ئێمە کار ئەکەین لەسەر کات و تێچوون ئەگەر لەسەر حسابی quality بێ کەواتە سەرکەوتوو نەبووین بۆ نمونە ئەو کەسەی کەوا بەرهەمێکی هەیە ئەڵێ کاکە ئێمە توانیمانە لە کوردستانە ئەم بەرهەم بۆ یەکەم جار بەرهەم بێنین بەڵام بە تێپەڕبوونی کات مونافسەکانی ڕکابەرەکانی دەری ئەخەن ئەو بەرهەمە کە بەو خێراییە گەشتۆتە دەستی خەڵکی quality ەکەی لەو ئاستەیا نییە بۆیە لەم قۆناغەیە ئێمە پێویستمان بەوەیە بۆ هەڵ بۆ تێستکردنی بەرهەمەکە بۆ تێستکردنی کارەکە بۆ تێستکردنی کارمەندەکە یەک review ی خێرا بکەینەوە بەسەر کۆی گشتی پلانەکەمانا بزانین لە کوێیا پلانەکەمان نی پێکاوە. بەڵێ. ئینجا بینەرانی خۆشەویست ئەم بابەتە وەکو کوردۆ دەڵێ دەڵێ هەویرەکە ئاوی زۆرەیە و شێلانی زۆرەیە وانیە تەنها بیرۆکە توانین پڕۆگرامێکی لەسەر بکەین و ناوبەناو ئەرکە خەینە بەردەم جەنابت مامۆستا باسێکی دەکەین ئاوا بەم شێوازە بۆی خەڵک بزانە پلان بە شێوازێکی زانستی چۆن دانرێت وشەیەکی دانابوو لێرە بەخوا مە لۆگۆی whiteboard ەکە نییە با بیرمان نەچێ گوانگشی وانە ئەوە چی بوو مەبەست لە چی بوو لەو گوانگشی دەست خۆش حەزم کرد کە ئەوە دوو دەست خۆش بێ یەکەم وشە ئەو کەسانی کە بازرگانیان کردبێ ڕۆشتبێتنە چین ئەم وشەیە ئەویستن کۆنترین وشەیە لە نێو کۆمەڵگەی چینیە کە لە معناکەی بەرامبەر بە وشە ئینگلیزیەکە connection ە واتە connection بە کوردی واتە پەیوەندی پەیوەندی لە کۆمەڵگای چینی یان لە لە فکری گەشەکردنی بواری کارگێڕی و پلاندانان وشەی گوانشی ئەوە ئەگرێتەوە کەسێک ئەگەر گوانشێکی بەهێزی نەبێ ناتوانێت لە بزنسەکەی سەرکەوتوو بێ گوانشی واتە پەیوەندی کردن تۆ چەند بتانی سنووری پەیوەندیەکانە لەگەڵ ئەوانی تر بەهێز بکەیت ئەڵێ ئەگەر لە شەنگەهای بتەوێت نان بخۆیت ئەگەر بتەوێ خاوەنی خانوویەک بیت، ئەگەر بتەوێت سەردانی جێگەیە بکەیت، پێویستت بەوە هەیە کە بتوانی گوانشییەکی سەرکەوتوو ئەنجام بدەیت. پەیوەندییەکی باش ئەمە لە ئەگەڕێتەوە بۆ کۆنترین دەستەواژەی بەکارهاتوو لە نێو ئەو کۆمەڵگەیە کە هەتاوەکو ئێستا نوێ کراوەتەوە بەڵام نەسڕاوەتەوە. واتە لە کلتوریانا گرنگییان بەم وشەیە داوە و جارێکی تر نوێیان کردۆتەوە و ئێستا هێناویانتە ناو پڕۆگرامەوە. ئەوە ئەبینیت لە ناو زانستی کارگێڕییا وشەی گوانشی فراوان ئەبێ. جارێکی تر ئەڵێ ئایا ئێمە ناتوانین ڕاستەوخۆ بڵێین connection لەوە چێ کە ئەڵێین connection لێرەیا خەیاڵت بۆ ئەوە ئەڕوا ئایا من چ جۆرە پەیوەندیەک بەڵام پەیوەندی کار پەیوەندی چۆن لەگەڵ ئەوانی تر دانەی بۆی بەو ئامانجە بگەی ئەزانی سەرەتای دروستکردنی ئەم گوانشیە لە وڵاتی چین بەوە هات کە invite ی قوتابخانەیەکی فەڕەنسیان کرد بۆ وڵاتەکەی خۆیان ئێستا ئەبینی لە سەرتاسەری وڵاتانی جیهان قوتابخانەی فەڕەنسی بوونی هەیە ئەمە یەکێک لەوانێ ئەڵێ یەکێک لەوانەی کە بۆ بە کە خاوەنی بیرۆکە یوتوب بووە ئەڵێ سەرەتا من دەستم پێکرد لە وشەی گوانشیەوە کە من چۆن بتوانم لە بزنسەکەم سەرکەوتوو بم تەبعەن تیۆری گوانشی زۆر بابەت و زۆر لایەن لە خۆ ئەگرێت کە ئێمە ناتوانین لێرە باسی کەین و لەوە چێ بابەتێکی سەڕف ئەکادیمی بێ دەرفەتی تریشمان هەبێت بەڵێ. لەسەرەوە بە قسە بکەین دڵنیاییەوە. مامۆستا گیان زۆر زۆر سوپاس ئێمە دەستەکانت خۆش بێ پەرە بە مامۆستا گیان. گوانشییەکەی خۆمان نەین لەگەڵ جەنابتا زۆر زۆر بەخێر بێی دووبارە سەرکەوتوو سوپاس. بن. دەستەکانت خۆش بێ.